لە ئەنجامی سیاسەت و لێدوانە نشیاوەکانی دۆناڵد ترامپ لە ماوەی 4 ساڵی ڕابردوودا کۆمەڵگەی ئەمریکی ڕوبەڕووی دەیان ئاستەنگی کۆمەڵایەتی و ئاپووری بۆتەوە. هەر بەهۆی سیاسەتەکانی ترامپ جارێکی تر لە ئەمریکا نەتەوەپەرستی و ڕەگەزپەرستی دروست بوو. ئەوەش بوو هەمووان بینیمان بەهۆی کوشتنی ڕەشپێستێک لەلایەن هێزەکانی پۆلیسەوە چۆن خۆپیشاندان و کاردانەوەی توند بەرپا بوون. هەر لە چوارچێوەی خۆپیشاندانەکانیشدا سەرۆکی ئێستای ئەمریکا هیچ کاردانەوەیکی جددی نەبوو. هاوکات سەرجەم داواکاری خۆپیشاندەرانی پشتگوێ خست و بڕیاریدا لە ڕێگەی بەکارهێنانی هێزی سەربازیەوە بەرەنگاری خۆپیشاندەران ببێتەوە. هەموو هاوڵاتیەکی نێوخاکی ئەمریکا بەپێی ڕێسا و یاسای ویلایەتە یەکگرتووەکان مامەڵەیان لەگەڵدا کراوە. لەو چوارچێوەیەشدا کاتێک بەرەنگاری هێزی پۆلیس و هێزە ئەمنیەکان بەگشتی دەبێتەوانێ پێویستە ئەوە بزانێت کە ئەوانیش لە پێناو پاراستنی ئاسایش و ئارامی ئەمریکا زۆر بەتوندی بەرەنگاری دەبنەوە، ڕەوانەی زیندانی دەکەن. هەر ئەمەش بوو کاتێک خۆپیشاندان ڕوویدا بۆ هۆی هۆکاری بە تاڵانبردن و هێرشکردنە سەر مڵکی گشتی و مڵکە تایبەتیەکان. فەرمانمدا بە هێزە ئەمنیەکان بەتوندی بەرەنگاری ئەو جێرە شێویانە ببنەوە. And really, they were teaching people to hate our country. And I'm not going to do that. I'm not going to allow that to happen.